براوەکان لە دانیشتنەکانی پەرلەماندا بە شێوەی فەخری بوونیان هەبێت تا لە کاتی ئامادەکردنی دەستور و پەسەندکردنی قانونەکەدا ڕەچاوی مافی هاوڵاتیانی ئەو ناوچانە بکرێ و دەنگیان هەبێت لە پەسەندکردنی بنەما سەرەکیەکانی دەستور و قانونەکانی کوردستاندا. دەستور بریتیە لە کۆمەڵە بنەمایەکی یاسایی کە هەڵدەستێت بە ڕێخستنی بنچینەی دەوڵەت و دیاریکردنی پێگاتەی دەوڵەت. دوای تێپەڕبوونی ماوەی 24 ساڵ پەرلەمانی کوردستان بڕیاریدا پرۆژە قانونی دەستور هەموار بکرێتەوە. بەو مەبەستەش لیژنەیەکی 21 کەسی پێک دەهێنرێت. چین و توێژەکانی کەرکووک و ناوچە دابڕندراوەکان داوا دەکەن ئەندامیان لەو لیژنەیە هەبێت بۆ ئەوەی لە نووسینەوەی ڕەشنووسی دەستوردا مافەکانی ناوچە دابڕندراوەکان بچەسپێنن و بە پێویستی دەزانن کە سەرجەم ناوچە دابڕندراوەکان بەشداری پرۆسەی هەڵبژاردنەکانی هەرێم بکەن لە داهاتوودا. ئاشکرایە وەزیفەی دەستور لە بنیاتنانەوەی هەر دەوڵەتێک یان هەر هەرێمێک وە لە هەموو ئەرکە گرنگەکانی دەستور زیاتر ئەوەیە چۆن پەیوەندی تاکەکانی کۆمەلگا و ئەو هەرێمە یا ئەو دەوڵەتە دروست ئەکات. ئێمە وە کورد بە بەردەوامی ئەو ناوچانەی دابڕێنراوە کە کەونە دەرەوەی هەرێمی کوردستان بە ناوچەی کوردستانی ئەزانین. ئایا چۆن ئەبێ ئەمانە ئەگەر بەشدار نەبن لە نووسینەوەی یا هەموارکردنەوەی دەستوری هەرێمی کوردستان ئێمە پێیان بڵێن ئێوە کوردستانین؟ چونکە هیچ لە ئەرکە گرنگەکانی دەستورش ئەوەیە ئەرکەکانی تاکەکانی کۆمەلگا و مافەکانی دیاری ئەکات، بۆ نمونە لەوانەش بەشداریکردن لە هەڵبژاردنەکان یا هەر ئەرچیەکە کە بکرێتە سەرشانی ئەو هاوڵاتیانە. دیارە ئەو لیژنەی کە دروست کراوە بۆ چاوخشاندنەوە بە پرۆژی دەستوری هەرێمی کوردستان یاخود بۆ هەموارکردنەوەی هەچ ناوێکی لێ نراوە و هەچ ناوێکی لێ ئەندرێ گرنگە ڕۆڵ و ڕۆڵ بدات بە دانیشتوانی ئەم ناوچانە و گوێ لە داواکاریەکانی خەڵکی ئەم ناوچانە بگرێت. داواکاریەکان نەچێت پرۆژی هەرێمی کوردستان دەستوری هەرێمی کوردستانە شێوازی مامەڵەکردنی هەرێمی کوردستان و دەستوری هەرێمی کوردستان لەگەڵ دانیشتوانی ئەم ناوچانەی کە لە دەرەوەی هەرێمن کە مادەی 160 ڕێگەچاری بۆ داناوە بەڵام تا ئێستا چارەسەر نەکراوە گرنگە گوێ لە داواکاریەکانیان بگرێت. نوێنەرایەتیان هەبێت لە ئەو لیژنە 21 کەسی چاوی بە نوێنەرانی ئەم دانیشتوانی ئەم ناوچانە بکرێت. ئەم نوێنەرانە نوێنەری حزبی، نوێنەری هەڵبژێردراوی بنمونە پەرلەمانن و یاخود نوێنەری نوخبەی کەرکووشیەکانن و خەڵکی ناوچە دابڕاوەکانن، نوێنەری ئەو نوخبەی ئەو خەڵکانە بن. جوان لێ بگرم بزانم داخوازیان چیە لە پرۆژەی هەرێمی کوردستانەوە. بە هەمان شێوەش تەنها نەک گوێ لە خەڵکی کورد بگیرترێ، بەڵکو گوێ لە خەڵکی عەرەب، خەڵکی ترکمان، خەڵکی کورد و ئاشووری بگیرترێ. دیارە ئێستاکە قسەی میدیای کوردی و قسەی شەقامی کوردی ئەوەیە کە ڕەشنووسی دەستوری هەرێمی کوردستان کە پێداچوونەوەی فیا ئەکرێ و تەعدیل دەکرێ و هەموار ئەکرێتەوە چۆن دەڕوانێتە بارودۆخی کەرکووک ناوچە دابڕاوەکان یاخود ئەوەی پێڵێن ناوچە تازە ئازادکراوەکان. و دیارە یەکەمین هەنگاویش بۆی پێگەی ئەم ناوچانە لە دەستوردا پێگەیەکی بەهێزێ بێت پێویستە نوێنەری ئەم شارانە، نوێنەری کەرکووک، نوێنەری خانەقین، شەنگال، ناوچە دابڕاوەکان بە گشتی لەو لیژنەیە هەبێ کە ئەرکی هەموارکردنەوەی دەستور ئەگرنە ئەستۆ. لەبەرەوەی ڕاستە ئەگەر نوێنەری ئەم شارانەی کێشەکە لەوەی ئەگەر نوێنەری ئەم شارانەی تێنەبێ ڕەنگە نوێنەری شارەکانی تر نەتوان معاناتی کەرکووکیەکان تێبگەن یا معاناتی خەڵکی ناوچە دابڕاوەکان تێبگەن. دەستور ڕەهەندێکی نیشتیمانی هەیە و بە پێی زۆربەی پێوەرەکان پێویستی بە تەوافق و سازانی نیشتیمانی هەیە و دەبێت خەڵکی کوردستان و لایەنە سیاسییەکانی کوردستان پشتیان هەبێت لە هەموارکردنەوەی دەستووردا. چین و توێژەکانی ناوچە دابڕندراوەکان داوا دەکەن لە کاتی دروستکردنی لیژنەی هەموارکردنەوەی پرۆژە قانونی دەستوری هەرێم ئەندامیان لەو لیژنەیە هەبێت تاکو لە نووسینەوەی ڕەشنووسی دەستووردا مافەکانی ناوچە دابڕندراوەکان بچەسپێنن. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. لاباری گرنگی پێکهێنانی لێژنە 21 کەسەکەی ئامادەکردنی دەستور و گرنگی بوونی نوێنەری ناوچە دابڕێنراوەکان وەک توێژەکانی کەرکووک ئاماژەیان بۆ کرد. خەڵەف غەفوور ئەندامی پەرلەمانی